لابد. بدأ الإسلام غريبا، ئیسلام بەچی دەستی پێکرد؟ بە غەریبی. کەواتە خەڵک بەچی ڕزگاری بوو لەو غەریبیە؟ بە قورئان و سوننەت و ڕێبازی هاوەڵان. وسيعود غريبا، ئەچینەوە ئەو غەریبیە، بەچی ڕزگارمانە بێتەوە دیسان. بۆیە هەر لەوێش طوبى للغرباء وتیان غرباء کێن؟ صلی الله عليه وسلم فەرمووی چی؟ الذين يتمسكون بسنتي عند فساد الأمة، ئەوانەن کە دەسەگرن بە سوننەتی منەوە کاتێکە ئومەتەکەم فاسد بووە. ئەلفاظەکان هەمووی متقاربە کە هاتووە، هەمووی ئەوەی لێ وەرەگیرێ. وا بە هەمان شێوە خەڵکی لە جاهیلیەتا بوو، لە شەڕا بوو، بەچی ڕزگاری بوو لێی، بەچی ساڵح بوو؟ ئە بۆ سوننەتە و بۆ ڕێبازە. ئێ ئەچینەوە جاهیلیەت و شەڕیش وەکو لە فەرموودەکەی حوزەیفەیا ڕەحمە ڕەزا و ڕەحمەتی اللە ی لێ بێ ئاماژەی پێداوە، وەکو لە فەرموودەکانی تریشا کە جاهیلیەت ئەگەڕێتەوە، کە بتپەرستی ئەگەڕێتەوە، کە ئەو بابەتانە هەمووی ئەگەڕێتەوە، دیسان ڕزگارکەر چییە لێی؟ هەمووی گەڕانەوەیە بۆ سوننەتی ڕەسوڵ اللە. صلی اللە علیه وسلم.